وەرز هاوینە و پلەکانی گەرما زۆر بەرزن، ئاو یەکێکە لە هەرە پێداویستییە سەرەکییەکانی هاوڵاتیان لەو وەرزە، بەڵام هێشتا هاوڵاتیانێکی زۆر بەدەست کەمی ئاوەوە گرفتارن لە قەزای سۆران، ئەمە لە کاتێکدایە ناوچەکە زۆرترین سەرچاوەی کانیاو و ڕووباری لێیە. دەچینە گوندی کەورین کە ئێستا بۆتە گەڕەکێک لە قەزای سۆران، دانیشتوانی بەدەست کەمی ئاوەوە گرفتارن و هەفتەی جارێک بە تانکەر ئاویان بۆ دەچێت، لەم وەرزی هاوین و گەرمایە جارێک ئاو هاتن بە تانکەر لە هەفتەیەکدا بەشی چی دەکات؟ بە نسبەت ئێراوە گوندی کەورین ئەوە گەڕەکی کەورین پێرن لە ڕووی پرۆژە و شتواوە جادەی جادەی نییە جادەی وا بێ سەروبەرە ئاوی نییە بێ ئاوە لێرە لێرە خەڵک زیاتر پشت بەو ئاوی کانی و کانیاوانە بەستی کە چۆڕە ئاوە تێما کە ئەوش بەرە بەرەویش بەر لە بەرەو هیشک بوون دەچین لێرە خەڵک جاری وا تووشی ئاوکڕین دەبی مەجبور دەبی بچی تانکەکی بینی جاری وا ئەو تانکەش لۆ تانچە یەک تانچی ئاوێ نایەت تانچیشی بە 15 هزاریە. ئەوە وەرزی هاوین ئاوی زۆر کەمە هەفتانە یەک جار دێ بەشی هیچی ناکا ئەوە ماڵانە ئیسە گردی زۆر پێویستیان بە ئاوە وەڵی بە تانکەر دێ زۆر بە کمیش دی ئەو ماوەی هەفتە یەک جار دێ و. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ئاوی سۆرانیش کێشەی ئاو لە قەزای سۆران دەگەڕێنێتەوە بۆ جێبەجێنەکردن و کۆنی پڕۆژەکانی ئاو، بۆ چارەسەرکردنی کێشەی ئاویش لە شارەکە پێویستیان بە بڕی 150 ملیۆن دینار هەیە. ئێستا سۆران پێویستی بە پرۆژەیەکی نوو هەیە، بۆ ئەم مەبەستە ئەمە لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی و وەزارەتی شارەوانیک و لەگەڵ وەزیر نووژی دانیشتین بەحسمان کردی ئەو مەوزوعی دوو پیشنیارمان پێشکەش کردیە پیشنیاری یەکەم پرۆژەیەکی درێژخایەنە نزیکەی 130 تا 150 میلیون ملیۆن دلار پێویستی بە پارە هەیە و بۆ ئەوەی ئەو پرۆژە چارەسەر بکرێتن پیشنیاری دووەممان هەیە بۆ ئەوەی حەلی سەریع کورد بژن پیشنیاری بەدیلی ئەو پرۆژەیە پێویستمان بە 24 میلیۆن دلار پارە هەیە چەند پرۆژەیەک پێ نۆژان ئەەکەین و چەند کۆگایەک دروست دەکەین و چەند شەبەکەی ئاو دەگۆڕین ئەوەی کە کێشەی ئاوە لە سوران ئەمە بەشێکمان بە تانکرین چارەسەر کرد یعنی بە تانکر ئاوەندەمە لە سنووری قەزای سۆران چوار گەڕەک و حەوت گوند بە تانکەر ئاویان بۆ دابین دەکرێت، کەوا خۆی لە نزیکەی 2000 خێزان دەگرێت، ئەمەش ژیان و گوزەرانی بەهۆی کەمی ئاوەوە قوڕس کردوون. بەهۆی کەمتەرخەمی و گەندەڵیان لە پڕۆژەکان حکومەتی هەرێم دوای 28 ساڵ لە حوکمڕانی نەیانتوانیوە سەرەتاییترین پێداویستی ژیان بۆ هاوڵاتیان بە تەواوەتی دابین بکەن و هاوڵاتیان هەر لە چاوەڕوانی جێبەجێکردنی پڕۆژە دوورمەوداکانی ئەوان و بەڵێنە بێکردارەکانیان ژیانێکی سەخت دەکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.